سلاو رزق خوشویستی من بو ایوا فرخوازان فرخوازانی که لپولی دوازدن و استش که لپولی یازدن و برو قناقی پولی دوازده هنگاو دنین سلاو تان لبه خوشویستانم ام ویدیو که استا لبر تاوی ایوا دبه دواتر دی بینین خوشویستانم ناوی ستو سی و پینت فرخوازی و خینکار اقتابی نمره نایابا که سالی پال پار سپاس بخدا لگل من معنی انگلیزیان خویندوا بداخو کتنها ناوی اوانم بدست گیشتو تو بدل نیای و زور زیادریش اوانی که راستو خو رو بر رو درسیانم پیوتوا خوشویستانم امانه کمالیگ نمره نایابن که جگه شانازی منن جگه شانازی که سکاریانو همو کمالگای کرتواری بون سپاس بخوا ولگل اوش دا که شانازی بم نمره برسانه و بم نمره نایابانه و دا کم همان که دا شانازی دا کم با کمالیگی زور لقتابی و فرخواز که لوانه نمره ان لپنجا و شستش دا بوا بلام خویان تنها در چونی هاویستو بلام توانی ما بیان گین ما او نمره هم خوشویستانم بانمونه روژگ لپوست تک دا باسی چونتی خویندنم کرد و فرخوازه که چهارم سالی بو یان سیم سالی بو لپولی دوازده بو کن کومنتی کرده بو و دواتر پیمود که پیوندی بکاتو و سپاس بو خوا ام که همه که لپروفایل که همه رانی بو دواتر پیوندی کردو و بچن آموشگاری اکو و دواتر درچو و اوی بزان نمره لپنزاشی زیادر هینا سپاس بخوا که زور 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 بقدر زور اک لو طلبانی که سطح یعنی هنوا دلی پی خوش بو و ممنونی خوا و ممنونی او یارمتی من بو دواتر که اگه همش وکو همو یار وکو همو فرخوازی چی بوفا لرانی و تشریفی هینا بو و عزیتی چی شابو هدیه هینا بو کمیش زور دلم پی خوش بو راسته که کس شایانی شی نبو بلام وکو رزگردن لما اندوبونو و هر وها اوی که من توانیم کواتا متنی اوانی که صد دینن اوانی که نو دینن جگای دلخوشی ایمنین لوانی بو فرخوازی که بتنیا در بچه که تن سال که نیتوانی و ایمت وانی مانا لگلی بینو در بچه دو فرخوازی که بتوانی تی اشتا بینه که توانی تی نوت بینه بو او زور زور بی و سپاس بو خواه که سالانه به صدان و به هزاران فرخواز لدست ایمو زانیاری و آموزگاری ورده گرین و دواتر دینونا و کمال گاو ده بنا خسمت کار خوشویستانم اما ناوی سطو سی پینج فرخواز اکتابی خوشویسته که لم لیست دایا که همویان روبرو درسیانم پیوتوا اوی که ناوی کم نوسی مانا که حسن آمانج که متعاملیتان لفیدیو کاین دا که یکمی هرین بو که ام قطابی خوشویسته هم لما لاو بوانی تایبتو همیش لمکتب درسم پیوتوا توانی لهر حود درسکی نمره صد بدز بینه براستی فرخوازیک بو کشهانی او بو استاش کسی چی چالاکا و کمالک ویدیوشی بو منردو تو دواتر وکو ویدیو آموشگاری بو ایوی خوشویست که دواتر سودی لی آموشگاری کانی بینن مظفر حکیم که براستی امیش وینه کسی من دو لناس و تحدی کر بو که توانی سال یکم کم درجه یک بینه بلا سالی دوم توانی که در نمرکی زور زور برستر بکاته و هر حاو درسکی صد بینه که سال یکم دا نگیش بو نوتش و سپاس بخواه توانی انگلیزیش که لپیمانگای بلیمت خولی همینه کرده بو لگل ایمده لدوان عبدالخالق که دومی هریم بو سپاس بخواه اویش تکرای نمرکانی صد بو تنها یک وانه اینه بی نوت و هشت بو اویش لآمادهی کردستان بو که لدوان که لگروپی که چوار کسی بون ماشالله سیانیان سطحی هنه گره که چند نوت و هشت یا نوت شش هنه لانگلیزی اگر نه لچوار کس سی کسیان سطحی هنه براستی نمونه فرخوازی زیرکو جدی بود ابراهیم سردار که اشتا آماده کردستان بود لپیمانگای بلیمت لخولی هاوین لگل من بود براستی نمونه فرخوازی بتوانا مرو درباس که دومی هریم بود لقتاب خانه قدم خیر یکی بود هر قتابی جدی کانو و هر وها زیرک کان یونس صابر که لآماده فاخیر طلبم بو یونس ماشاءالله لبی که بوله و فرخوازانه که براستی پرسیار لبردستی دا آسه نده بو زور ورد و زور جدی ایمان مصطفى لقتاب خانه جیار که دومی هرین بو سپاس بخوا توانی نمره 98 بینید احمد صلاح الدین توانی نمره 100 بینید که لقتاب خانه جیار لناو پول تلمن بو رو برو درسم پیده بود نفار مقدید به همان شوا نفر دومی هرم بو
نمونەی قوتابی سەرکەوتو و هەروەها بەتوانە و هەروەها بەتەمۆح بوو. نورا کە لە پەیمانگای بلیمەت فێرخوازم و بەڕاستی لە پەیمانگا بەشێکی زۆری فێرخواز کە لەوێ بوون دواتر ئەوان دەستنەوە مەکتەبەکانی خۆیان مەگەر دواتر خۆیان تەلەفۆن کرد ئەگەر نان هەم بینینەوە بۆیە ناوی تەواوی لەبیر نەما بوو و دڵنیام زۆر فێرخوازی تریشەیە کە دواتر ناوەکانیانم لەبیر کردووە و ئەوانیش دیارە نانزانی وەکە من نمرەکانیان دادەنێم بۆیە دەوانەیە پەیوەندیان نەکردبێ. ڕوڤیا ئەش لە قوتابخانەی ژیار قوتابیم بوو، نمرەی سەڵتی بەدەستهێنادا ئینگلیزی. عەبدولعەزیز ئەحمەد کە لە قوتابخانەی فاخیر سێمی هەرێم بوو، ئەویش نمرەی 98 بەدەستهێنا. کارین کە لەوانەی تایبەت لەگەڵم بوو لە هەولێری نمونەی بوو سیستەمی ئینگلیزی، نمرەی سەڵتی بەدەستهێنا. کە لە شارە جوانەکەی مەسیفەوە دەهات، ڕۆژانە هات چێ دەکرد. بەڕاستی ماندبوونێک و هەروەها ئەرکێکی زۆری کێشا، بەڵام لە کۆتاییدا توانی ئەوەی دەیەوێت بەدەستی بێنێ. زین نەجات کە لە پەیمانگای بلیمەت لەگەڵمان بوو سێمی هەرێم بوو لە ئامادەی قەدەم خێر. سەفا ئومێد کە لە پەیمانگای بلیمەت لە خولی هاوینە لەگەڵم بوو و دواتریش لە مەکتەب نمرەی سەڵتی بەدەستهێنا و چوارەمی هەرێم بوو سەفا نمونەی فێرخوازی سەرکەوتو بتوانە و هەروەها هەمیشە کە تەمۆحی ئەو ئایلی هەبوو. هێوار جەمال کە چوارەمی هەرێم بوو لەوانەی تایبەت دەرسم پێدەوت لە ئامادەی گارا. هێوار هەرچەندە ئازاری زۆری چێشت بەدەست ئینگلیزیەوە کە هاتە لای من، وتی مامۆستا ئینگلیزی تاکە مشکلە مەکە لەوانەیە نمرمدا بەزێنێ، بەڵام بەڵێنی ئەوم پێدا کە لەگەڵ ئامۆژگاری و دەرسەکانی من بڕوا بە دڵنیاییەوە نەکدانا بەزێنێ، بەرزشی دەکاتەوە. سوپاس بخوا لەو نمرانە بوو کە سەتی هێنا. دۆستی کە ئەمیش لە گروپی لێدوان بوو ئەمیش هەر سەتی هێنا، سوپاس بخوا. چوارەمی هەرێم بوو ئامادەی کوردستان، ئەحمەد زرار لە پەیمانگای بلیمەت لەگەڵمان بوو. پێنجەمی هەرێم بوو سەتی هێنا لە ئامادەی کوردستان بوو. نەبە یونس کە لەوانەی تایبەت لەگەڵم بوو لە ئامادەی هەولێری کچان سیستەمی کوردی توانی نمرەی سەت بەدەست بێنێ، سوپاس بخوا. بیتە کە توانی نمرەی سەت بەدەست بێنێ لە ئامادەی فاخیر و لە پەیمانگای بلیمەت لە خولی هاوینە لەگەڵمان بوو. منار هوشیار کە لە ئامادەی ژیار لەگەڵمان بوو توانی نمرەی سەت بەدەست بێنێ. سەهەند سەرکەوت لەوانەی تایبەت کە دەرسم پێدەگوت و هەروەها لە مەکتەبیش بە هەمان شێوە توانی نمرەی سەت بەدەست بێنێ. مستەفا قاسم کە فێرخواز بوو لە ئامادەی ژیار لەگەڵم بوو توانی نمرەی سەت بەدەست بێنێ. بلند دلاوەر بە هەمان شێوە لە ئامادەی ژیار بوو توانی نمرەی سەت بەدەست بێنێ. ئیبراهیم عەلی بە هەمان شێوە لە ئامادەی ژیار بوو سەتی هێنا. و هەروەها هێلین شادی لە قوتابخانەی ژیار بوو نمرەی سەتی بەدەست هێنا. ئیلاف یونس بە هەمان شێوە لە قوتابخانەی ژیار نمرەی سەتی بەدەست هێنا. هەورین لە ژیار بوو، هەورین دلاوەر نمرەی سەتی بەدەست هێنا. نیان نەجات لە قوتابخانەی ژیار بوو نمرەی سەتی بەدەست هێنا. نەوا کەمال بە هەمان شێوە نمرەی سەتی بەدەست هێنا. سانا زوبێر قوتابخانەی ژیار بوو، سوپاس بخوا، نمرەی سەتی بەدەست هێنا. دارا پاراو نمرەی سەتی بەدەست هێنا. پیرۆزبایی بۆ هەموویان کە لە قوتابخانەی فاخیر بوو دارا. شوان سەلیم کە قوتابخانەی فاخیر بوو توانی نمرەی سەت بەدەست بێنێ. محەممەد سیروان لە قوتابخانەی ژیار بوو نمرەی 98 بەدەست هێنا. پیرۆزبایی لێ دەکەم محەممەد سیروان کە دواتر خۆی تەلەفۆنی کرد کە ئەو مانگی یەکەم لە لای من لە 2011 هێنا بوو، واتە کە هاتە پۆلی 12 ئەو مستەواکەی بوو. با بڵێن بۆ مستەوا بەرزە نەبوو کە ئەوانەی کە ئەم نمرەیان بەدەست هێنا و بڵێن هەموویان فول بوون، خۆیان هەر لە سەرەتاوە هەموو امتحانەکانیان تەواو بۆ 20 لە 20 هێناوە نەخێر. دواتر وتی مامۆستا من 11 هێنا بوو لە 20 و زۆریش دڵم پێی تەنگ بوو، بەڵام قەرارم دا کە بەردەوام بم، کە تەحەدی بکەم، کە ڕانەوەستم، کە کۆڵ نەدەم توانی 11 بکاتە 15 و 18 و دواتر بکاتە 20 و کۆتاییدا توانی سەر بکەوێ. ئەسما حەکیم کە لە پەیمانگای بلیمەت لەگەڵم بووە دواتریش لە مەکتەب کە حەوتەمی هەرێم بوو توانی سەت بەدەست بێنێ. ئەمەل ڕەمەزان بە هەمان شێوە کە لە پەیمانگا و لە مەکتەبیش دەرسم پێیاوت، ئەمانە بوونە تەحسین مەعەددەل ساڵی دووەم ئەو دەرجانە هێنا. و ڕوئیا ئەنەس کە نەوانەی تایبەت و لە ئامادەی فاخیش دەرسم پێدەگوت 98 هێنا. دانا خالید وانەی تایبەت بکە 98 هێنا. ڤینوار لە ئامادەی گارا کە لە
گروپی ئەو ڕبوو ئەوەی ئامادەی گارەکە ئەویش 1970 تێنە، بەڵام ئەو ئەوەی تریان ناوەکەیم لەبیر کرد لە ئامادەی گارە کە چوارەمی هەرێم بوو، ئەوەی ئامادەی گارە ناوەکەیم لەبیر کرد هێوار، لەگەڵ هێوار لە یەک گروپ بوون کە توانی نمرەی 1970 بەدەست بێنێ و ڤینوار ئێستا لە کۆلیژی پزیشکی گشتیە. دکتۆر هێوار پیرۆزبایی لێ دەکەن. دیدار خالید لەوانی تایبەت لەگەڵم بوو لە ئامادەی کوردستان 1980 هێنا. دانا خالید کە 1980 لە ئامادەی ژیار، لافان وەلی ئەیش لەوانەی تایبەت 1980 هێنا لە ئامادەی ژیار لەگەڵم بوو. سیابۆ بە هەمان شێوە لەوانەی تایبەت لەگەڵم بوو 1980 هێنا. بەڕاستی دکتۆرە سیابۆش کە ئێستا لە کۆلیژی پزیشکیە یەک بوو لەو قوتابیە ماندوو ناسانەی کە هەمیشە تەحەدیەوە دەیخوێندووە کۆڵی نەدا تا کۆتایی لەوانت ئەزیز کە لە ئامادەی ژیار بوو، بەڵام لەوانەی تایبەت دەرسم پێ دەگوت توانی 1980 بێنێ. لەوانت بەڕاستی ئەویش کە هاتە لای من یەک گرفتی سەرەکی وانە ئینگلیزی بوو و لە ئەخیردا توانی نمرەی 1980 بێنێ. هانا مزەفەر لەوانەی تایبەت لەگەڵم بوو دواتر کردە تەحسین معدل و توانی 1980 بێنێ. ڕیان نەوزاد لە پەیمانگان بلیمەد لەگەڵمان بوو، ئیستا لە کۆلیژی پزیشکی ددانە و توانی 1980 بەدەست بێنێ. هێلین خالید کە لە پەیمانگای بلیمەد لەگەڵمان بوو بەداخەوە ناوی مەکتەبەکەیم نەزانی 1980 بەدەست هێنا لە زمانی ئینگلیزی. لاڤین خەلیل لە قوتابخانەی ژیار لەگەڵمان بوو 1980 هێنا. نەوەز نەبەز لە قوتابخانەی ژیار لەگەڵمان بوو 1980 هێنا. ئارین تاهر 1980 لە ئامادەی ژیار. محەممەد عەبدولسەمەد قوتابخانەی ژیار بوو 1980 بەدەست هێنا. مستەفا نەوزاد 1980 و عومەر هوشیار هەمان شێوە 1980 ئەمانە لە ئامادەی ژیار لەنجە هیوە لە پەیمانگای ژیار لە خولی هاینە دەرسم پێوت دواتر هاتەوە. ئینە لە دەخولی زستانش دووبارە دیار بوو لە مەکتەب هەندێک گرفتی هەبوو لەگەڵ تێگەیشتنی لە مامۆستاکەی، بۆیە دارشکە هاتەوە خولووە توانی 1980 بەدەست بێنێ. ژیر سالار 1980 بەدەست هێنا. دکتۆر ژیر ئیستا لە کۆلیژی پزیشکیە، پیرۆزبایی لێ دەکەم. میڤان بە هەمان شێوە لە پزیشکی ددانە کە ئەویش هەم لە پەیمانگای بلیمەد لە خولی هاوینە دواتریش هاتەوە خولی زستانە، توانی 1980 بەدەست بێنێ. مەحموود سەرتیب 1980، وەفا یەشار 1980 کە هەم لە پەیمانگای بلیمەد و دواتریش لە مەکتەب دەرسی پێوت. شاد بارزان 1980 لە قوتابخانەی ژیار. دیە لوقمان 1980 لە ئامادەی ژیار. ڕویدە وەلید 1980 لە ئامادەی ژیار. ئارێز تاهر 1980 لە ئامادەی ژیار. سۆما جەمال 1980 لە ئامادەی ژیار. سەرهەد هاشم 1980 لە ئامادەی ژیار. داهێن مەبەست 1980 لە ئامادەی ژیار. ڕەنج نەریمان بە هەمان شێوە 1980. کارۆ بابا لە ئامادەی فاخیر ببوورە ئەوانە داهێنیش لە فاخیر و ڕەنجش لە فاخیر، ئەوانە 1980 یان بەدەست هێنا. محەممەد نوورەدین لە وانەی تایبەت لەگەڵم بوو لە ئامادەی ژیار بوو 1960 بەدەست هێنا. سابر مزەفەر 1960 کە لەگەڵ خوشکی لەوانەی تایبەت لە یەک گروپ دەرسم پێیان دەوت. هانا مزەفەر کە لەسەرەوە ناویم هێنا. ڕاوێژ محەممەد ڕاوێش 1960 لە ئامادەی کوردستان کە لەگەڵ گروپی لێدوان و جەماعەت بوو کە ئەمیان 1960 هێنا. سێکەسەکەی تر سەتیا هێنا. ئەحمەد زرار 1960 لە ئامادەی گارە. محەممەد فەرهاد 1960 لە ئامادەی ژیار. کامیار 1960 لە ئامادەی ژیار. مەریەم بەدرەدین 1960 لە ئامادەی ژیار. محەممەد عوسمان 1960 لە ئامادەی ژیار. ئەوانە هەموو لەوانەی تایبەت لەگەڵم بوون. محەممەد خەتاب 1960 لە ئامادەی ژیار. ئیلاف ئیسماعیل لە پەیمانگای بلیمەد کە لە ئامادەی ژیار بوو. لانە مزەفەر لە ئامادەی گارە بوو لە پەیمانگای بلیمەد لە خولیستان لەگەڵمان بوو. نەوشا لە پەیمانگای بلیمەد لەگەڵمان بوو 1960 هێنا، لە خولی هاوینە لەگەڵمان بوو. ڕووخۆش کاوە لە قوتابخانەی ژیار دەرسم پێیوێت و نمرەی 1960 بەدەست هێنا. هانا عەبدوڵڵا 1960 کە لە ئامادەی ژیار قوتابیمان بوو. محەممەد سۆران لە ئامادەی ژیار 1960. دنیا دلاوەر 1960 لە ئامادەی ژیار. سانا کامەران 1960 لە ئامادەی ژیار. ئیبراهیم حەمەدەمین 1960 لە ئامادەی ژیار.
طبعا ابراهيم براستي يو دارم ك جيلم فيديو بك براستي جرفتي زوري هبو لك الانجليزي و لسر تاي مكتبي شوكا من بتصرو بري لقلي بم او بيشتر بو تصرو بري و بو شواني خين بو زور جرفتي هبو روجك هات نو تشونه اداره و اما بو شوية تم ابراهيم تحمل بكا كاتك كمدربك تمريني چي بهزت بدكا لكو تاي دا جستي چي بهزت داداته من دا توانم بسطحي بود باسكم برسياري آسان بو بيرم درجت باش بير درجت فول بير بلام لکو تای دا کرده تینا امتحان وزاری او در زی زوری که داوما با تو هیچ سودی دی نابینی بلام که نمره چی باش که معلومات و زانیاری باش بدمه لوی سودی لی دا بینی و بر یاری دا که زور لدوای در زی نبی آنده لدوای فکری باش و ورد و خننی چی ورد بی لکو تای دا که مستوای لحفت اکان و برو خوارش بو توانی بگین تنوات و شش براستی خوشی اها که توخی کرو دستی گوشی متی براستی راستي وهذا اللي كردم ك بتوان او درجه بين لك وتايدا منال محمد نوت شاش لامادي جار ترا هاشم نوت شاش لامادي جار عبد الله امير اللواني تايبت لامادي جار بو زيد هرش نوت شاش لامادي كردستان امين كاوا نوت شاش لامادي جار زهراء علاء لواني تايبت لقلمبو نوت شش لقتاب خاني سافا دلباك إبراهيم دلباك نوت شش لآمادي فاخير كيوان محمد لواني تايبت لقلمبو نوت شوار كلآمادي كردستانا كردستان بو أوكاتا فانا برهان نوت شوار واني تايبت لقلمبو باتريش لقتاب خاني فاخير درس بيوتوا أشنا جلال لبي مانجاي بليمات لكلم بود نوت شواري هنا محمد زيرك نقطاب خاني جال لكلم بود نوت شواري هنا محمد سردار نوت شوار لأمادي جيار علي عبد الخالق نوت شوار لأمادي جيار لواني تايب لكلم بود آية علي نوت شوار لأمادي جيار مروى مختار نوت شوار لأمادي جيار يوسف حسين لواني تايب لكلم بود نوت شوار ومروى شبهمان شوا لواني تايب نوت شوار محمد حكيم لقتاب خاني جيار نوتوشوار راهي ريتار نوتوشوار لآمادي جيار ريان شمال نوتوشوار لآمادي جيار شايان فرهاد أحمد لقتاب خاني جيار نوتوشوار محمد يحيى لآمادي جيار نوتوشوار آفا محمد علي نوتوشوار لآمادي جيار آفا محمد علي ها خشكمنية بس يعني ناوكي وياك داربن بلند خدير لآمادي جيار نوتوشوار صاريش هيوا لقتاب خاني فاخير نوتوشوار بروانا لقتاب خاني فاخير نوتوشوار فريشتا عبد الرزاق لبيمان جاي بليمات نوتوشوار غير غلطنا من نوتوشش بدر زكي بشكيش استا ل كوليجي بزشكية دكتورة فريشتا كبراستي نموني انساني خراجرا نموني انساني بوفايا ك چیروچی فرشته بجوریک بوک کاتک هات لای من بو پیمانگا راستی زور زور به عمل بو کما مستای پیو تب هر چونک بخوینی هر چیک بکل هفته زیاتر نه یعنی ام چیرو ک بو باز نا کم که خوانه کایت ما مستای بشکین مو بلان بو اویکا کاتک کتوم یوز دبی کاتک توانی شونکت بگوری د توانی کسکه بگوری ک پیو تب تو ماده من انگلیسی باج نیال اقصیت زور پیدا وتر ماده من انگلیسی باج نیال درزه نه یعنی و انگلیسی بزور باج نبود ولی متمرد تو لقل من با او معلوماتی که من دادم روزانه بخوانه نجم بیت و بیم سحر کلیه بکم عادی کلیه سر بخوانم شدیوانیه معلوماتی که دادم منی شرکت بکه دادم ما مصلحت شرکت شرکت بکه داده لقل من برو همش تقل بیر خود با اوی که هر با مصلحت بر رزب تویی لبیر خود برو من گارانتی او نمره دادم که داده بس باز بخوا که توانی اون مره استاله کالجی پزشکی دکتر فرشته ان شاء الله سربرزی دنیا و قیامت به کبراسی نمونه انسانی خوراگرو بوفاو دلسوزا دلوین عبد الله نقطاب خانی جیار نوتو دو ریان عبد الخالق لوانی تایبت نوتو دو شاره محمد لوانی تایبت نوتو دو آیا هلگور نوتو دو لوانی تایبت احمد عبد الصبور نوتو دو لوانی تایبت رامان محیدین لپیمان گای بلی مدلگر ما بو نوتو دو
تشروكاوا لقطابخاني جيار 92، مصطفى هيرش لقطابخاني فاخي 92، مائدة صالح لقطابخاني فاخي 92، آميز هفال لقطابخاني فاخي 92، محمد الشاد لواني تايبد نوات، أحمد نزار لواني تايبد نوات، علي عبد الستار لواني تايبد نوات، شمس خالد لواني تايبد نوات، آيات أحمد نوا لقطاب خاني جيار قلم نوات، بناس بشو لقطاب خاني جيار نوات، أحمد همزة لقطاب خاني جيار قلم نوات، لافين فاتح لقطاب خاني جيار نوات، محمد عبد الله لقطاب خاني فاخير نوات، سايا سلام لقطاب خاني فاخير نوات، رابر تنجي لبيمان جاي بليمان نوات وشاش، إسراء إدريس لبيمان جاي بليمان قلم بو نمرة نوات. طبعا ام درت انا دواتر تسكو تو بو هيش انتواني ديزاينه كبو غورم سولي سطن بلام لقل سطكاني داو يبرنيا لدكم اسراء ادريس كلا امادي شورش بو است تيك تاكني تيك را دكا تحسين معدل دكا كتا است است لم لقل وي كسطي انا الانجليزي بلام نمخلي زستانیش دادی سانه و هات و پیمانگای بلیم تو خلیج تری کرد و تاوکو پارسگاری لوساتی خوب که احمد یونس که لپیمانگای بلیم لگالم بو و همان شو ساتی هنا و احمد خلیل که لوانی تعبیر لگالم بو لوت واشتی هنا با خلی دوم در تو لامادی جار تعبیبو رز خوشبستیم بو همو او تعبیانی که لگالم استهاری کن لکولیج کن و خوش استیم با او کتابیانی که امسال دنبنا کتابی منو و سالی که ترناویان ببشه ویا دخمه ریت او ناویان دهن ره خوش استانم امن مرانا همیان جگش آن ازی منو کوتم چندین طلبش کتوانی وانه بس دریان بتوانین بلام ام درشونو با آوان زور با آوانی جگش آن ازی منن ام سطوسی پنج ناوش ام 135 نمرنا باش براستي شون خوني ما عندو بون بهردو لا بمنو بامستاو كسكاريان كردومانا و اوي خوشويستيش كاتيكا دينا بولي دوانزا ما مستحل دبجيرن براستي تجربه و باك راوند زور كرينغا نابي عاطفة بسرتان زالبي نابي فلان كزوادلي نابي فلانگ از وادله استاکه دبینین وقتی آواه کتاب است خلیه بسیم ما مستحال بجاری دبینیم ل مکتب کان توجیه دکرین دیان سرتان پیتان دلین اگر نتی لکن ما مستای خود نخرینی اگر لای ما مستای خود نتی دوره واد بسادی نخیر تو دبی خود بیلو کیو زاین چه دتوانه بدگین ته هدف کت چه دتوانه واد لب که کتاب سرکوتوبی و شویستیم با همولایکتان و رزان سرکوتوبن به هیوای دو روزه کی پرشندار با هموتان.